شێکی ڕاستەخۆ دەچمە لای پامنێرمان سۆهیب محەممەد سۆهیب سڵاوت لێ بێم کاتت باش زانیاری زیاترمان لەسەر ڕۆژی کەشوهای قەزای سەی سادق بۆ بگوازیتەوە فەرموو. بەڵێ شەیدا خان سڵای خۆی گەورە لێ و لە بینەر و بیسەرانی کەناڵی ئاسمانی پەیام بێت بەوەی بەفربارینەوە سەی سادق سپی پۆش وە هاوڵاتێکی هێشکار زۆر ئێستا هاتوونەتە سەر شاخی قەزای سەی سادق بەمەبەستی بەسەر بردننی کاتێکی خۆش ئەگەرچی لە ئێستادا بەفر دەبارەی لە سەی سادق بەڵام ئەمڕۆ خوێندنگاکان داوامی تێدایە تەنها پۆلی یەک هەتا سێ داوام نیە لە سنووری بەرایەتی هەرودەی سەی سادق ئەگەرچی داوامە بەڵام تەنها ناحیەی بەرزنجەی سەر بە سەی سادق دەوێت داوام نییە. ئێستا هاوڵاتیان کۆبوونەتەوە من دەمەوێت بزانم پرسیاریوان لێ بکەم بزانم تاچەند بەم بەفراد دڵخۆشن براسراو دەبێت وەکو هاوڵاتیانی سەی سادق تاچەند بەبارینەم بەفراد دڵخۆش. هاوڵاتیان ئێستا هاتوون سەر شاخی سەی سادق شەڕە بەفر دەکەن ڕاستە خۆیە نەیاڵن ڕێگەن کە ئێمە قسە بکەین بەڵام دوای شاریانەکەم ئەگەرچی هاوڵاتێکی زۆر کۆبووەتەوە بۆ هاوڵاتیان بەبارینی ئەم بەفرە دڵخۆشن بڕیار وایە ئەمڕۆ بەشێک لە شالەکە سادق لە بازاری سەی سادق گربوونەوە داوای سوتەمەنی بکەن چونکە نزیکەی 3 ساڵە هاوڵاتیانی سەی سادق نەوتیان هەکو ئێستا وەرنەگرتووە هاوڵاتیان دڵخۆشن بەبارینیان بەفرە ڕێگەن من قسە بکەم. بەڵێ زۆر سپاس بۆ پامنێرمان سۆهیب محەممەد سپاس کە ڕاستەوخۆ لەگەڵمان بووی.